ئەڵێن تەنیا بۆ ئاهەنگی سیاسی بەشدارە بۆ یعنی جاران زۆ زۆر ڕێز و قدر و حرمەتی تیا بوو ئەو کاتە زۆر جاری موبایلیش نەوە هەم موعید وشتمان ڕاز و بەڵام ئێسا ئەم گۆرانی بێژانی ترکە پیا بوون یعنی ئەوڵێ من ئیمپراتۆرم ئەوڵێ من ئاسنم کوڕ خۆیانەکەن بە ئاسن بەلولە دەبابە و بە ئەم خۆیەکە بە بیگەی سی و سەرەتای دەستپێک کۆمەڵە گۆرانی جوانە بڵاوکردەوە شێک لەوانە زاوا ئێوارە درێنگە بووکبەرە ئەم تێکستە دەنگدانەوەیکی زۆریە بۆم گۆرانیە زوو چۆ ناو خەڵکەوە چۆن بوو لەو کاتیا و گۆرانی و تکەتاوە کوێسە تام و چێژەکەی ماوە هەر لەبەرەوە شەکە من ئەڵناڵم بێزارم لەو وەزع هونەریە ئێسا بە تایبەتی میلیەکان کە تێککەوتووە یعنی گۆرانیەک ئەڵێن چۆن ئەڵێڵی لە قولی حەرەسیادایا دوو سەعات حرسەکە تەواوێت چێخوی ترەوەە بڕەکە من گۆرانێکم تووە 20 ساڵە زاوایوار درنگ بگوەر بەم تازانە شو کە ئێسای لێنەوە وانە ئەمێ گۆرانی کە بڵێم ئاوا بێت زاوا ئێوارە درەنگە بووکبارە بووک بۆهلانە و جێژوانی خۆی بارە جارە سەرگیری و کردووە هیچکام لەو گۆرانیانە وتووە لە ئاهەنگەکەە وەڵایی بۆ یەکێکیان ئاهەنگم نەکرد بەس بۆ یەکتر ئاهەنگم کرد یان ئەو گۆرانیە بابزانم خۆم نەموو بەس لێرەوە ڕێز سلااو هەیە بۆ هەموو هونەرمەندە میلانی کە بەشدار وابزانم 15 گۆرانی بێژی لێ بوو ئاکا خۆم بم وتاب بووتە خۆم ئێوارە درەنگە بوو منێ لە هەوادارانە ئەڵێن ماوەیەک دەستگیر کرا بۆیە بوو هۆکاریەوەی کە دەنگ و ڕەنگی نەمێنێ دوورکەوتەوانێ کۆمەڵی هەوادارە لە دەزا ئەمە بۆچی بوو وەڵی هەموو کەس لە ژیانە تووشی هەڵابێت کللو خەتا بەنی ئادەم مەزەم وانە هەموو کەس تووشی هەڵابێت بەس باشترین کەس ئەو کەسە ئەو ئینسانن لە لای خۆ پێغەمەریش دەرز لە هەڵەکانی وەرگێ ئەتر جیرانەکەی منی ژەو هەندەوەنی نەخیانانی زۆر نەبوو بۆچی زۆربەی ئاسفەکانە مزیک ژەنانی کە لەگەڵتان زوو زوو ئەیان گۆڕیت یعنی ئەمە بۆ ئەڵێن لەگەڵ مادی ڕزیان ناگونجین بۆ ناگونجێن لەگەڵتان من کە ئەو ئاسوانە کە ئەیان بم من ئەو لە پێش عقدیان لەگەڵاکەم ئاڵم کاکە ژیان تۆ بە چەنیە لە بۆ نێم مەڵم باشە با بڕین بەسەر چاو لەوێش کە بینێت ئەو خەڵکە یعنی هاان شاباژە یاخر لە بۆنەوە هەنکانی خۆی کوردەواریە مە هەروایە ئەنی کابینێت جانتاگە پڕەبێت لە گەڵا لەو هەموو پارەیە ینی هەڵوە سێ گۆڕێ ئەین تەماعی گرێ جوان عسب ناکە ئەبێ بە شەڕمانی دوایەوە ئیتر نایبمەوە لەگە خۆمە ئەوەی مەسە لەگە پێم ئەڵێن زۆر ڕەزیلە ڕەبی ڕزای خواتەوە بەسپارەکەی بۆ بدەی تێزابی ژەخواتەوە ڕوومانەی چلی بیتێ وەک جیپە ئایباتەوە یەکێ بووی لە هونەرمەدانی کە گۆرانی بەسەر خاتووە ڤیناوەەوە چۆن بۆ گۆرانیە وت چۆن بۆ تێکستە و نووسی ئەو ئاوازە ئاوازەکە وەرگیراوە هونەرمەند مەحسن قرمزگو لە ئاوازە پێشتریش وتە بووم کاگۆرانی زبار ڕێز سلام بوو هەیە ئەو هاوکارم بوو سەری کۆپلەکانی خۆمە بەس بۆ داواگانی تری ئەو ینی بۆی نووسیم ئەڤیجان پیرۆز بێ لە دایک بوونێت لە چاوێت نەبینم فرمێسکی ڕوونێت پیرۆز بێ نازناوە کات لە خۆت دێ ئەبین ئاسۆ نوادنی شیرینت یە ناسکی سەرشان مادی ئەڵێن بەچی ئەڵی بووکە بە بارانە هاوڕی خۆشەویستم پورزای خۆشەویستم هونەرمەند و گۆرانی بێش کاک بەمەند کەمال ئەوە ساڵانێکی تر ئەمە فرقەی مۆسیقاماندانە وتی مۆسیقای زانکۆ بە مانگ لە ڕانی قەلازیێ ناتمەوە ڕێز سلااو و خۆشەویستمێ بۆم و ئەو دەفەرە کاک بەمەنیش ها لەگەڵ ئێمە ئەو کاتە حەزی بە گۆرانی وتنگ و دەنگی خۆش بوو وڵاییمان برد ئەمیز دای بەزێن و لەسەری ئەوتممە ئیسراحەت مەکرد ئەوو ێساژێ و هونەرمەند کاک بە هەمەند کەمال زۆر سیر و مقدیمەش و حرەسە بارانە خوار بارانە باری وڵاتچونە بۆ حفلێک دە هاوین وە لە خۆ باران باری بڕاوکە و ئەو بارانەش لە تێن بووە لە ئایا لە جامان گەرم بوو ڕامیش زۆر پەزمتم ێساژێ و هونەرمەندی لاو بووکە بە بارانەیە کەمال هایتەوە بووکە بە بارانەیە یا گۆرانی بێژێ منی ئاهەنگم هەبوو لە هین لە دووکان قەشقۆڵی ئاهەنگی بکو زا بوو ئاوت ئیللا کاکە من دوا کەوتبووم گۆرانی بێژی تری لێ بوو ئەم کاکە ئەی وەڵی زاوە ئەڵێ
جیازگانی شیلی استنم جیازگانی فروش مو پارگی دو خارج لی استنم چاو کات وصل مامو بقانه تو آنی وام لی بکه منش که کات چون فریان نگود می ایلا بی ام باز دوباره خاطری و گرای زاوی وارد رنگ بگواره ایتر نازم بگو تو بی آروم وانه ایلا بی مهندس زاوی او گرایی بله سر و خش مامو شوابو با خوب کم خون کرد بنا پیر مگرنا کرک لیو ناسن رسلام بوی که رامال تو رامال جان خشه کم بود دبی نه خشی بوی کردم سرگم نصب پایی لیند جرقشی لیند بود جا لم لا درجا اکنون دو تیور جورو بمالا هب حوش حوش جان دوکانه تو برای شکل بیانه علاش شکلی نه گرتم آو لیا حر زاکر دیو بر تون بیری چی می مرد کلا خون خویش خون کرد با حفله گه واجی هنگ هنگ تین سپیده نم دانیای بیارم و خود دانی آم لیها و حرب بی اوی زاو لیم با خوب نوسان مو با خو خوای او تو درن کوتن میشول بودم کوتبو هر خوی با سرودی مو با خو خوانم